ئاوێتە بووم، نازانم چۆن ئاوێتەت بم. ئەگەر بەهەشتی پێم بڵێ، تا کڕنووش بەم بۆ گست خواکان. ئەگەر دۆزەخی پێم بڵێ، تا زەمین پڕکەم لە تاوان. نازانم چۆن ئاوێتەت بم، گەر خاکەکی داگیر کراوی پێم بڵێ، تا پێستم بکەم بە ئاڵات. گەر وەک منیش قەرەجێکی سنوورێکم بۆ بکێشە، بۆ خۆت من بکە بە وڵات.